لەگەڵ لانەیە کۆمەڵێک گفتوگۆمان کرد لەسەرەوەی هەندێک هەڵبژاردە هەیە ناوی دیارن و هەڵبژاردن چەندین نازناویان بەدەستهێناوە، بەڵام لەم مۆندیالەیە سەیرێکی بەرامبەر بە هەڵبژاردەیەکی ئاسیایی کە هەموو تێڕوانینەکان وابوو چۆنەڵی دەرزانبارانی گۆڵ بکەن لەگەڵ تیپی بەرامبەر بەڵام سەیرەکەی معادلەکە پێچەوانە بووەوە هەموو ئەمانە تێڕوانینی جیاواز و لێکدانەوەی جیاوازیانی ئاستی هەڵبژاردەکان ئەمڕۆ ئەکەینە تەوەرێکی تری مۆندیال لە ڕۆژێکی نوێ قسە و باسی لەسەرەکەین ئەچمە لای هاوکارم لانە و لێش میوانێکی لەگەڵدایە بۆی قسەی زیاتر بکەین و منی جارجار لێرەوە هەندێک پرسیار و بۆچوونی خۆمان دەرەبڕین تاوەکو ڕاهێنەرە خۆشەویستان ڕۆ وەڵاممان باتەوە لانە دێمە لای تۆ سڵاو لێبێ. سڵاو لە بینەران دووبارە وەکو تۆ باست لێوە کرد لەم بەشەیە لە ڕۆژانی مۆندیالە ئەمڕۆ باس لە ئاستی هەڵبژاردەکان ئەکەین بە شێوازێکی گشتی و باس لە شێوازی ئامادەکاریەکان و ئەو پێشبینیانە ئەکەین کە بۆ هەڵبژاردەکان هەیە وابزانین چۆنە بە چ شێوازێکە بۆ ئەم بابەتە لەگەڵ مامۆستا وشیار مەحمود گفتوگۆکەین کە بەڕێزیان ڕاهێنەرن مامۆستا سڵاو لێ بێم کاتەوە باش. سڵاو لە بەڕێزیشت سڵاو لە کەناڵی کوردساتیش. سپاس بۆ تۆ مامۆستا دەستپێک با باسێک لەوە بکەین با بزانین بە شێوازێکی گشتی ئاستی هەڵبژاردنەکان چۆنە لە ئێستا بۆ نە بۆ مۆندیالی 2022؟ زۆر سپاس. هەندێک لە هەڵبژاردەکان بڵین ئامادەکاری باشیان کردووە هەندێکیشیان بەهۆی خولەکانیانەوە کە زۆر نزیک دەستیان لە یاریەکانیان هەڵگرت نەیانتوانێت بەپێی پێویست ئامادەکاری بکەن هەندێکیان بەهۆی کێشەی پێکانیان هەیە لە یانەکان نەیانتوانیوە بە کامل تەشکیلەی تەواوەتی خۆیانەوە بێن بۆ خولەکە، مەجبورن بەدیلەکانیان هێناوە. باشە یانی لە کاتی ئەنجامدانی یاریەکە هەست بەوە ئاکرێ کە بۆ نمونە ئەم هەڵبژاردەیە زۆر بە باشی ئامادەکاری نەکردووە و بەشداری مۆندیالی کردووە؟ بەڵێ هەنێ هەڵبژاردە پێوەی دیارە هەندێکیش پێوەی دیار نییە. باشە ئەوانەی کە تاوەکو ئێستا بۆ نمونە یاریان ئەنجام ماوە بە چ هەڵبژاردەیەکەوە بەڕای تۆ دیار بووە کە ئەم هەڵبژاردەیە ئامادەکاری زۆر باشی نەکردووە بۆ مۆندیال؟ بە ئەرجەنتینەوە زۆر دیارە لەبەرئەوەی شێوازی یاریکردنیان زۆر نزیک بوو لە شێوازی سعودیەوە کە ئەبوایە جیاوازیەکە زۆر بوایە بە پێی پێشبینی هەموو کەسەکان و هاندەرانی ئەرجەنتین و و ئەوانی کە شارەزای تۆپی پێن و ئەو یاریزانە بەناوبانگانەی کە لە یاریەکە یاریان کرد ئەبوایە جیاوازیەکە زیاتر بوایە لە سعودیە. باشە کەواتە توانین بڵێین سعودیە ئامادەکاریەکی زۆر باشی کردووە بۆ بەشداری کردنی مۆندیال؟ بەڵێ سعودیە دەمێکە خەریکی ئەو ئامادەکاریانەیە و بە پێی ئەوەی کە لە لە خشتەکەیا بەر چەند یانە کەوتووە لەو جۆرە ستایلانە یاری دۆستانەی کردووە لەگەڵ ئەو تیپانە و ئامادەکاری باشی کردووە. باشە مامۆستا وشیار هەڵبژاردەکان سەیرەکەی پێشبینی زۆر سەیر سەیر هەیە یانی ئەوەی کە باست کرد ئەرجەنتین بەرامبەر بە سعودیە ئەڵمانیا بە هەمان شێوە ئەم ڕووداوانە یان ئەم ڕووداوانەی وەرزش پێشبینی کراو بوو بۆ تۆ وەکو ڕاهێنەرێک؟ من وەکو ڕاهێنەر بەڵێ پێشبینی کراوە لەبەرئەوەی لە تۆپی پێیا هەموو شتێکی سەیر ڕوو ئەیات تۆپی پێ دەمێکە بەمە بەناوبانگە بەڵام ئەوەی کە ناوبانگی هەڵبژاردەکە لەسەری ناوبانگی پیا کردووە بۆ ئەوان چاوەڕوان نەکراوە لەبەر ئەوەی ئاست و مێژووی هەڵبژاردەکە و عەناسڕەکانیان یاریزانەکانیان پێکهاتەکەیان ئەشێ بەهێزتر بن یان پێکهاتەیەکی بەهێزتر یان شێوازێکی تاکتیکی بەرزتر بەکاربێنن دژی ئەو تیپانەی کە تاکتیکیان نزمترە لەوان بەڵام لە تۆپی پێیا بۆ نمونە پار ڕیاڵ مەدرید کە کاسی یانە پاڵەوانەکانی برد لە ئاستا ئاستی لە هەموو تیپە بەهێزەکان لاوازتر بوو کەچی ئەیتوانی بە شێوازێک بەکار بێنێ بتوانێ لەگەڵ ئەو تیپە باشانە سەرکەوتوو بێت چ لەگەڵ مان سیتی چ لەگەڵ چێڵسی چ لەگەڵ پاریس سان جێرمان چ لەگەڵ لیڤەرپوول لە هەموو یانە بەهێزەکانی بردەوە و کەچی لە ئاستی شا ئەوان باشتر بوون. ڕاست. باشە مامۆستا هەنێک لە یاریزانەکان بۆ نموونە لە ئاسیان خۆیان بۆ نموونە لە هەڵبژاردەیەکن چوونەتە یەکێک لە خولە ئەوروپیەکانەوە بۆ نموونە یاریەکەن بەڕای تۆ ئەمە کاریگەری ئەبێت لەسەر ئاستی ئەم یاریزانانە و لە کاتێکیشا بە زۆر بە تەواوەتی پێیانەوە دیار بێت کە بەشداریەکەن لە مۆندیالە؟ بەڵێ زۆریش. زۆرێک لە یاریزانەکان ئیحترافیەتیان هەیە، پیشەگەری یان یاریزانی پیشەگەر دایمە ئاستی ڕۆشنبیری بەرزترە، توانا و کوالێتی بەرزترە، بونیەی جیسمانی، بەدەنی، جەستەییان زۆر بەهێزترە لە هەندێ یاریزانی تر ئەتوانن تاکتیکی باشتر و زیاتر جێبەجێ بکەن لەناو یاریگا، بۆیە ڕاهێنەر یە پێشا چاوی لەسەر پیشەگەرەکانە لەبەرئەوەی ئاستی ڕۆشنبیریان و خوێندنەوەیان بۆ مۆندیال جیاوازترە. باشە کەواتە. پێشبینیەکان بۆ نمونە ئەوەی کە پێشبینیمانە کرد هەموومان پێشبینی ئەوەمانە کرد ئەگەر هەر باسێک با لە ئەرجەنتین بکەینەوە بەڵێ. ئەرجەنتین بەر سعودیە بکەوێ هەموومان ئەمانوت بە تەئکید زۆر بە دڵنیاییەوە کە ئەرجەنتین ئەیباتەوە بەڵام پێشبینیەکان بەو شێوازە نەبوون ئەوەی کە تۆ پێشبینی بکەی تاوەکو ئێستا ئەو هەڵبژاردانەی کە یارییان کردبێ بەڵێ. کامیان زۆر باش ئامادەکاری کردووە پێشبینیەکەی کێ بەرەو قۆناغەکانی کۆتایی بڕوا؟ دوو لەلایەن ڕاهێنەرانەوە دوو شت هەیە کە گرنگی پێیەن، یەکەمیان ستایلی یاریکردن، ئەو شێوازەی کە ڕاهێنەرەکە پشتی پێ بەستێ و ڕاهێنانی لەسەر ئەکات تا چەند ئەگاتە ناو یاریگا ئەبێ بە ئوسلوبەکانەوە دیار بێت. ئیسپانیا ئەمشەو کە بینیمان ئسلوبی شێوازی تیکە تاکەی خۆی گەیاندبووە ناو یاریگا، بەڵام ئەرجەنتین تا ئێستا نەیتوانیوە بیخاتە ناو یاریگا، یان فەڕەنسا توانیوتی بیخاتە ناو یاریگا، بەڵام کێشەی زۆرە، پێکانی زۆرە، کێشەیان هەیە. جۆری تیکەیان لەسەر ڕکەبەرەکانیانە، لەوانەیە ڕکەبەرێکی وەکو کۆستاریکا جیاواز بێت لەگەڵ ڕکەبەرێکی وەکو سعودیە. سعودیە ئامادەکاری باشتری کردووە بەپێی بەرامبەرەکەت تۆ هەڵسەنگاندنەکەی. باشە مامۆستا بەڕای تۆ یەکەم یاری پێوەرە بۆ ئەوەی کە بڵێی ئەم هەڵبژاردەیە ئەمساڵ ئاستی زۆر لاوازە ئاستی کەمە لە چاو هەڵبژاردەیەکی ترا؟ ئەوان گرنگی زۆر بە یەکەم یاریەن چونکە یەکەم یاری بە سێ خاڵ پێشەکەویت و لە کۆمەڵەکە دوو تیپ سەرەکەوێ بەڵام پێوەریش نییە لە سەرێکی ترەوە ئەتوانن بە جۆری یاریەکانی تر بێنەوە تایم بۆ نمونە کە ئەرجەنتین یەکەم یاری نەیتوانی سەرکەوتوو بێت خۆشبەختانە بۆ هاندەرانی ئەرجەنتین دوو تیپەکەی تر یەکسان بوون دوو تیپەکەی تر یەکسان بوون ئەتوانێ بێتەوە مونافەسەکە بە شەرتێ لە هەردووکیان بەرێت. باشە مامۆستا وشیار هەندێک بۆچوون هەبوو ئەیوت یانی پێشتریش باسمان کردووە قەتەر وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاستە وڵاتێکی ئاسیاییە ڕەنگە نەتوانێت مۆندیال بەڕێوەبەرێ ئەم ڕەخنانە زۆر هەبوو پێش مۆندیال تەنانەت وڵاتی چووک بەڕیتانیا ڕەخنەی زۆر لە قەتەر ئەگرت بەڵام شتێک هەیە لە یارییە ئەڵێن تا هاندەری خۆت زۆرتر بێ لە نێو یاریگایە گوڕوتینێکی زیاتر ئەیا بە یاریەکە بەڵام یان ئەگەر لە ساحەی خۆشتا یاری کەی پێچێ ئەنجامەکە پێچەوانە بێتەوە یان تۆ نەتیجە بەدەست بێنی بەڵام لە قەتەر بینیمان یەکەم یاری خۆ لە ساحەی خۆشیا و لە وڵاتی خۆشیا و خانەخوێش بوو دۆڕا ئەمانە ڕۆڵی هەیە یان ئێستا وەکو ئەفسانەیەک باس ئەکرێ ئەم شتانە؟ وەڵا تەبعەن هەموو شتێک تەئسیراتی خۆی هەیە بۆ نمونە یاری قەتەر من بینیم توانای جەستەیی یاریزانانی ئیکوادۆر زۆر زیاتر بوو لە توانای جەستەیی قەتەریەکان ئەگینا هیچ تەکتیکێکی وا بەرز نەبوو لە نێوانیانا بڵێی ئەمان بە تەکتیکی بەرزتر لەوان یاری کەن تەنها توانای جەستەییان جیاواز بوو بۆیە ئەیانتوانی تەفەوقی جەستەیی بەسەریانا بکەن بەڵام هاندەران و جمور و تەنانەت کەش و هەوا و ئەو یاریگایەی کە یاریو زۆر لێ کردووە تەئسیراتێکی زۆر ئەکاتە سەر یاریزان بۆ نمونە لە خولی ئینگلیزی ئەو یاریزانانە زۆر هەڵەبژێرن بۆ هەڵبژاردەکان و بۆ خولی special one ەکان کە زۆرترین یاریان لە یاریگای ویمبڵیا کردووە چونکە لەوێ کەش و هەوا و هاژوهوژی جەماوەر تەئسیراتێکی زۆر نەفسیەن ئەکاتە سەر یاریزان تەنانەت هەموو یانەکان و هەموو هەڵبژاردەکان زۆر گرنگی بە دکتۆری دەروونزانی ئەیەن لە پێش یاریەکە گرنگیان پێن بەشێکی تری کەش و هەوایە کەش و هەواش ئەشێ کەشی هەوای قەتەڕ گەرمتر بێ لە سەعات یەکی نیوەڕۆیا یاری هەبووە بۆ ئەرجەنتینیەکان لەوە چێ تۆزێک بەس ئەڵێ ناو تەئسیری ساحەکە ئەو کێشەی حەل کردووە بۆ نمونە لە لە 20 پلەی سیلیزیا کەشەکەی ڕاگرتووە لە دەرەوە 40 بووبێ لە ژوورەوە 20 بووە قەتەر واتە ئەم تەکنیکەشی بەکار هێناوە. بڵێین کە کە تیپ ئەدۆڕێ هەرچی هۆکار هەیە ئێمە دەرێنین و بەکارێنین و باس ئەکرێت تەنانەت یاریزان هەیە نەفسیەن تەئسی شتێک ئەدۆزێتەوە کە کە بڵێ من ئەوە هۆکارەکەی بۆ خۆم نیم بەڵام تۆ ئەبێ ئەسبابەکە بەڵام کە برتەوە لەوانەیە هەرچی هەڵە هەیە دایپۆشێ. زۆر باشە مامۆستا بێگومان باسێک لەوەش بکەین قەتەر یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان بەشداری چەندین پاڵەوانێتی کردووە بۆ نمونە هەر لە خولەکانی ئاسیایە توانیویەتی بەشداری بکات و پلەیەکی باش بەدەست بێنێ میوانداری کردووە لە کوپا ئەمریکای ئەوەش بە هەمان شێواز سەر بە باشی و بەهێزی بینراوە بەڵام لە یەکەم یارییە هەستەکەی سترێسی و قەلەقیەکی زۆر زۆر بە قەتەرەکانەوە دیار بوو ئەمە پەیوەندی بە چیەوە هەبوو بە ڕای تۆ؟ من پێشتر وتم کە یاری یەکەم یاریەکی زۆر قورسە چونکە سەرەتا ڕووبەڕووی تیپێکی تازە ئەبیتەوە باشە. ئەم تیپە تازەیە ئەوانیش خوێندنەوە بۆ تیپەکەی تۆ ئەکەن خوێندنەوە بۆ خولەکە ئەکەن هەوڵێن لە یەکەم یاریە دەستەبەری سێ خاڵی یەکەم بکەن بەڵام ئەوەی کە وتم توانای جەستەیی. ئیکوادۆرەکان زۆر بەرزتر بوو لە توانای جەستەیی ئەوان، هەرچەنە قەتەر دەمێکە ئامادەکارییەکە بۆ ئەم حاڵەتانە، سترێسێکی زۆریش بە قەتەرەکانەوە دیار بوو، هەندێک تیپ هەن لەوانەیە لەبەر چاوی جمهوری خۆیانا شەرم بیانگرێت، بەتایبەت هەندێک لە ئاسیاویەکان تەئسیر باشە ئەکاتە سەریان. جمهور چ ڕۆڵێکی هەیە لەوەی کە بۆ نمونە ئەو هەڵبژاردەیە زۆر بە باشی دەرکەوێ یاخود بە پێچەوانەی ئەوەوە؟ زۆر ڕۆڵێکی گەورە ئەبینێت، تۆ ئەگەر ئەگەر تۆ وەک لانە خان ئەگەر بزانی کەس و کارەکەت سەیری یاری کەناڵەکەی تۆ ئەکەن خزمەکانت دۆستەکانت هاوڕێکانت ئەو کاتە تۆ هەستێکی ترت هەیە جیاوازتر بیرەکەیتەوە هەموو تەئسیراتێکی هەیە ئەگەر گوێش لە دەنگیان بێ و تەشجیع بکەن فەرقی زۆرە. باشە ئەمشەو بەڕازیل یاری هەیە کە هاندەرانی بەڕازیل زۆر بە گەشبینانەوە ئەڕواننە ئەو یاریەی ئەمشەو بۆ نموونە بەڕای تۆ پێشبینەکان چیە؟ پێشبینەکانی تۆ چیە بۆ یاریە؟ من پێشبینیەکەم بەڕازیل سەرکەوتوو بێ لەم یاریە لەبەرئەوەی بەڕازیل لە ڕووی یاریزانەوە کێشەی نییە تەنانەت بەڕازیل دایما کێشەیەکی هەیە کە ئەگاتە مۆندیال لە زۆرترین یاریزانی پیشەگەرە بڵێین حەیرانە بێ کە کامیان هەڵبژێرێ بۆ نمونە لە خەتی پێشەوە ئەمە نیمار ئەمە چێ چێ کورد کۆمەڵە یاریزانی زۆری بەناوبانگ و بارز لە یانە بەناوبانگەکان یاریەکەن لە خولە بەناوبانگەکان گۆڵکەرن یان دروستکەرن زۆر زۆر ئەو مدەڕیبەی کە ئەو کەسی کە ڕاهێنەری بەڕازیلە بێ بەڕاستی ئەرکەکەی زۆر زۆر قورسترە لە یانەکانی تر. باشە مامۆستا وشیار بۆ نمونە لە لە ئیسپانیا گاردی لە ئینگلتەرا هاری کەین لە فەڕەنسا مباپی، لە ئەرجەنتین میسی، لە پورتوگال کریستیانۆ، ئەمانە کۆمەڵێک ناو ئەستێرەن لە نێو تۆپی پێیا، ئەم ئەستێرانە ڕۆڵیان هەیە لە ئەو تێڕوانینە ئاست بەرزەی کە بۆ ئاستی ئەم یانانە هەیانە، بە دیوێکی ترا باسیەکەم بوونی ئەم ئەستێرانە ترسێک لای هەڵبژاردەی بەرامبەر دروست دەکا؟ بەڵێ. بوونی ئەستێرە کۆمەڵێک سیفەتەیا بە تیپەکەت. بەشێکیان ئەتوانن کۆمەڵێک کلیلی یەکلاکەرەوە بن بۆ هەڵبژاردەکانیان. بەشێکی تریان جمهوری تایبەتی خۆیانیان هەیە ئەم شەخسانە لە هەموو جیهانا هەر نەک لە وڵاتەکەی خۆتا. یانی ببورە بۆیە پێشتم بڕیت مەبەستم لەوە بوو زۆر جار ئێمە ئەکەوینە هەڵەی پێشبینیەکانیشەوە بۆ نمونە ئەڵێین ئەرجەنتین ئەیباتەوە بەوەنە بەوەنە خەیاڵمان تەنها لای میسیە پورتوگال ئەیباتەوە بەوەنە بەرامبەر بەوەنە خەیاڵمان لای کریستیانۆیە یانی ئەمانە ڕۆڵی یەکلاییکەرەوەیان هەیە لەم هەڵبژاردانەیە؟ بۆ هەنێ هەڵبژاردە ڕۆڵی هەیە هەندێ جاریش ئەبێتە خەڵەتێنەر لەبەر ئەوەی کە پشت بەستن بە یاریزانێک ئێستا تۆپی پێ بەرەو تاکتیکی بەرز ڕۆشتووە ئەبێ هەر یانزە یاریزانەکە بەشداری بکەن لە بەرگریا و لە حاڵەتی بەرگریا و هەمان کات لە حاڵەتی هجومیا بەشداری بکەن وەک ئەوەی ئەمشەو ئیسپانیا ئەیکرد بە زیادە عەدەدیەکی زۆرەوە ئەگەیشتە هێڵی سزای تیپی بەرامبەر بەڵام لەوانەیە ئەرجەنتین زۆر پشت بەستن بە میسی زەرەر با لە تیپەکە یان جاری وا هەیە کێشەی دەروونی بۆ یاریزانەکانی تر دروست ئەکات ئەوانیش خۆیان بە یاریزان ئەزانن هەستەکەن بوونیان هەیە هەستەکەن ناوبانگیان هەیە لەوانەیە بەهۆی بەهۆی میسیەوە نیمار نەیتوانی بێ کاستێک بەرێت وانیە؟ ئەمانەش تەئسیراتی هەیە بۆ چوادەورەکەی لایەنە سلبیەکەی لایەنە ئیجابیەکەشی بەڵێ ڕەقەمن ئەوانە جمهوری تایبەتیان هەیە ئەتوانن لە هەچ کاتێکا بێ بتوانن یاریەکە هاوسەنگیەکەی ڕاگرن یان یەکلایی بکەنەوە. زۆر باشە زۆر زۆر باشە مامۆستا ئەو هەڵبژاردەیانەی کە بۆ نمونە ئەستێرەیەکیان هەیە یان دوو ئەستێرەیان هەیە کە بەرامبەر هەڵبژاردەیەکی تر یارییەکەن ڕەنگە زۆر کات ئەو هەڵبژاردەیە زۆرتر فۆکس خاتە سەر ئەو یاریزانە بۆ نمونە دوو سێ یاریزان دانێ بڵێ بەس تۆ ئاگاو بۆ نمونە لە میسی بێ ئاگاو لە نەیمار بێ ئاگاو لەو لە کریستیانۆ بێ ئیتر لەو کە ئەستێرەی کە لەو یاریە بەشداریەکا بەڕای تۆ ئەمە کێشە دروست ناکات بەم شێوازە بۆ نمونە ڕاستەوخۆ بەس فۆکس خەیتە سەر یەک یاریزان زۆرتر؟ کێشە دروستەکا بەڵام ناشتوانی ئیهمالی کەی چونکە ئەوانە ڕەقەمن هەچ کاتێ بیانەوێ یاری یەکلایی ئەکەنەوە بۆ نمونە بەپێی تاکتیکی فەردی شەخسەکە ئەگۆڕێت بۆ نمونە کەسێکی وەکو لیڤاندۆفسکی لەوانەیە گۆڵکەر بێت لە هێڵی سزایە تۆ لە هێڵی سزایە زۆر تەرکیز ئەکەیتە سەری و تەنانەت ڕاهێنانیشی لەسەر ئەکەن یاریزانێکی وەکو میسی هەندێک جار فاوڵاتی نزیکی خەتی جەزاش تۆ دروستی کەی هەر کێشەیە بۆی موباشیرەکانی ئەتوانێ گۆڵی پێ تۆمار کە یانی ئەمانە هەمووی خاڵە و نابێ بەسەر ڕاهێنەرا تێپەڕێ و گرنگی پێیات و ڕاهێنانی لەسەر باشە بکات. مامۆستا پێش پڕۆگرامەکە وتت دەمەوێت قسە لەسەر کێشەی هەڵبژاردەکانیش بکەم کە کێشەیان ڕووبەڕوو بۆتەوە لەم مۆندیالە چ کێشەیەک ڕووبەڕووی کێشەکان هەڵبژاردەکان بۆتەوە؟ هەندێک کێشەیان هەیە هەنیکیان تاکتیکیە هەندێکیان دەروونیە هەندێکیان بڵێین جەماعیە کێشە جەماعەکان بۆ نمونە تیپی ئەرجەنتین بە یەک جار لای چەپی پێکانیان هەیە بۆیە بەدیلەکانی هێناوە. تیپێکی وەکو فەرەنسا کەریم بنزیمە و کۆمەڵە یاریزانی لە ڕووی پێکهاتەوە بە کامل تەشکیلەی خۆی و نەیتوانیوە بێت وەکو کانتی و پۆگبا و بنزیمە و ئەمانە هەمووی ڕەقەمن ژمارەیەکن ئەتوانن یەکلاکەرم یا تیپەکەیان بەهێزتر پیشان بەن پارێزگاری لە نازناوەکەی خۆیان بکەن باشە ئەمانە کێشەکانیان. مامۆستا هۆشیار چێژی مۆندیال دەرکەوتووە یان نا؟ چونکە ئەوترێ یانی لەم چەند ڕۆژەی کە ڕۆیشتووە ئەڵێن یاریەکان تۆزێ خاوی و سستی پێوە دیارە پێت وایە لە ئیتر قۆناغێکی تری مۆندیال دەست پێکا ئەڵێن دوو شەوە یاریەکان دوو ڕۆژە یاریەکان کەمێک گڕوتینی زیاتری بەخۆوە بینیوە پێت وایە هەر لەم ئاستەیا ئەمێنێتەوە یان ململانێکان زیاتر چڕەبنەوە لە بەینی هەڵبژاردەکاندا؟ وەڵایی ئەوەی من بینیم مۆندیال هەمیشە چێژی تایبەتی خۆی هەیە یەعنی ئێستا تەنانەت هەر چوار یاریەکە من کاتەکانی خۆم دانێم بۆ ئەوە فەراغم دروست کردووە کە سێ یاریەکان کەم مۆندیال چێژێکی هێندە گەرمی هەیە دروست نابێت و دووبارە نابێتەوە بەڵام چونکە لەگەڵ مۆندیالی ڕابردووە ماوەکەی دوورە بۆیە هەست بەوەکەین لە بیرمان چۆتەوە ئەگینا هەموو مۆندیالێک چێژی خۆی هەیە تەنانەت کام یاری تۆ بە ئاسانی ئەزانی بەشی خۆی لای ڕەهەندەرانی خۆی چێژی هەیە لای عامەی خەڵکیش هەموومان ئەزانین چێژی تایبەتی خۆی هەیە. وتەیەکی زۆر جوان ببورە لانە وتەیەکی زۆر جوان دوێنێ بەرچاوم کەوت ئەڵێ لە دوای کتێب هەتا لە هەر کەسە لە دیدی خۆیەوە ڕەنگە بەس ئەو لە دیدی خۆیەوە من نووسیبووی نووسیبووی لە دوای کتێب تۆپی پێ دووەم داهێنراوی مرۆڤە کە مرۆڤ تەواوەتی دڵخۆشەکا یانی ئێستا هەموو خێزانەکان هەستەکەی لە دەوری یەکتر کۆبوونەتەوە هەستەکەی هاوڕێکان لە دەوری یەکتر کۆبوونەتەوە ئەو کێبڕکێ وەرزشێش هەیە ئەڵێ بە ڕۆحێکی وەرزشیەوە وەریگرە ئێمە زۆر جار لەناو خۆشماندا ئەو سوعبەتانە ئەکەین من حەزەکەم بەڕازیل بدۆڕێ وەڵا حەزەکەم ئەرجەنتین بیباتەوە سەیرەکەی تۆ هاوڕێکە و بەڕازیلە بەس تۆ ئەڵێی من حەزەکەم بدۆڕێ بەڵام ڕۆحێکی وەرزشی هەیە ئەگەڕێمەوە جارێک تر لای پرسیاری ئاستی هەڵبژاردەکان زۆر فۆکس لەسەر ئەوەیە ئەڵێن ئەمساڵ هەڵبژاردە ئەوروپیەکان چانسی سەرکەوتنیان کەمە ڕای تۆش وایە لەسەر ئەم بابەتە و بۆچیش؟ ڕەنگە بەهۆی دۆڕاندنی یەک دوو هەڵبژاردەوە ئەم فکرە دروست بووبێت، بەڵام هەڵبژاردە ئەوروپیەکان ژمارەیان زۆرە لە خولی جیهانا، لەبەرئەوە ناتوانین لە ئێستاوە ئەو بڕیارە بەین، بەڵام لەبەرئەوەی لە دەرەوەی ئەوروپا ئەکرێت ئەم قسەیە بۆیە زۆر دووبارە بێتەوە، ئەگەری هەیە تەئسیرات بکاتە سەریان، بە پێی مروری زەمەن جارێ زووە بۆ قسەکردن لەسەر ئەو حاڵەتە، بەڵام هەڵبژاردەکان تا ئێستا بۆ نمونە ئیسپانیا سەرکەوتوو بووە، بەلجیکا سەرکەوتوو بووە، فەڕەنسا سەرکەوتوو بووە، ناکرێ بیکەین بە پێوەر. باشە خۆ بە پێی خبرەی ئێوە زۆر جار ڕای ئێوە وەرەگیرێ ڕاهێنەرن ئێستا گەر چوار تیپ بخەیتە چوارگۆشەی زێڕینەوە لە ئێستاوە هەرچەندە هەندێک یاری تریش ماوە بیانبینین لە قۆناغی یەکەما بەڕای تۆ ئەو چوار هەڵبژاردەی کە ئەچنە چوارگۆشەی زێڕینەوە کێ و کێ دەبن؟ یانی بە تێڕوانین و خوێندنەوەی خۆت وەکو ڕاهێنەرێک. من گومان ئەبەم تیپی هۆڵندا یان تیپی ئیسپانیا یان فەڕەنسا یان بەڕازیل ئەم چوارە یانی بە ڕای من دوانیان یان زۆرترینیان بگاتە چوارگۆشەی زێڕین. بۆ ئەم ئەم چوارەی کە باست کرد. بەڵێ. باشە. زۆر باشە. ئەوە ڕای منە ئیتر مامۆستا مەرج نیە ڕای من ڕاست. بۆیە زۆر کات قسە لەسەرەوە ئەکرێت ئەڵێن ئەمساڵ مۆندیال بۆ هەڵبژاردە ئەوروپیەکان نابێت لەبەرئەوەی خولێکی ئەوروپی ئەنجام دراوە کە هێشتا وابزانم تەواویش نەبووە لەو خولە ئاستی هەڵبژاردە ئەوروپیەکان ئەڵێن لە ئاستێکی زۆر زۆر باشا نەبووە بۆیە ئەمە هۆکارە بەڕای تۆ ئەمایان چیە؟ ڕەنگە هەموو شتێک تەئسیراتی هەبێ یان خوێندنەوەی پێشوەختی بۆ کرێ بەڵام داژنان ناوی خولەکەش nation league ە شتێکی nation league بەڵێ ڕەنگە ڕاهێنەران هەمووی لێکەینەوە بەڵام چارەسەریش هەیە لە لای ڕاهێنەران ڕاهێنانی لەسەر ئەکەن خوێندنەوەی بۆ ئەکەن data show و خوێندنەوەی تایبەتی و قسەکردن لەگەڵ خەبیرەکانیانە ئەمەش ئەبێتە هۆکاری تر کە بتوانن بەربەست بن لەو ڕێی کە تۆ ئەڵێی تۆ ئەڵێی ئەڵێن کەلیمەی ئەڵێن شتێک نییە ئیشی لەسەر بکرێت ئەمان هەموو جارێ ناڵێم سەرەتا سەرەتایە بۆ کارەکە. ئێ سا تۆ پێمان بڵێ هاندەری چ هەڵبژاردەیەکی؟ من بە سابتی هیچ شوێنێک نیم بەڵام کێ یاری جوان بکا. ڕەنگە هۆڵندام بە دڵ بێ لەم لەم جێ کاسەیە. باشە مامۆستا هۆشیار با یەک قسە لەسەر ڕۆڵی ڕاهێنەرەکانی دادوەرەکانیش بکەین نەک ڕاهێنەر داوەرەکانی ئەم مۆندیالە تەنانەت خانمانیشی تیا بەشدارە یانی لە چاو مۆندیالەکانی ترا ئەو جیاوازیەش هەیە تەنانەت دوێنێ یەکێک لە داوەرەکان ناوەکەی نازانم دوو سێ هەڵەی زۆر گەورەی بەسەرا ساغ بوو یەکیان لە دەقەی 85 یاری تەواو کرد پێم وابێ گەر هەڵە نەبم ئەوەی تریان کۆمەڵێک حاڵەتی زۆر. نەخوازرا حاڵەتێکی کرد بە پەنارتی پەنارتی نەبوو ئەم حاڵەتانە ڕۆڵی ئەمان چیە بێت لە یەکلایی کردنەوە ئەمانە دوای یاری ئەگەر ئەم هەڵە گەورانە بکەن کە وڵاتێک بەهۆی هەڵەیەکی داوەرێکەوە ڕەنگە لە مۆندیال دوورخرێتەوە یان نازناو بەدەست نەیەنێ دواتر لێپێچینەوەیان لەگەڵ ئەکرێت دوای یاری ڕەنگە ئەمە پرسیاری زۆر کەس بێ. لە سەرەتایا بڵێین چونکە کەرنەڤاڵەکە جیهانییە لە زۆربەی وڵاتان ناوبژیوانەکان بەشداری ئەکەن بەڵێ. بەڵام ئیتر دوایی ئەوانە ئەمێننەوە بۆ خولی هەشتی و خولی چوارگۆشەی زێڕین و یاری کۆتایی کە background ی زۆریان هەیە خیبرەیەکی زۆریان هەیە ئەتوانن زاڵ بن بەسەر حاڵەتە دەروونی و حاڵەتە کێشەکانی ناو یاریگایە ئەمانە باشترە بەڵام بەهۆی تەقنیەتی ڤارەوە ڕەنگە هەڵەکانی ناوبژیوان زۆر کەم بووبێتەوە لەم مۆندیالەیە ڕەنگە زۆر کەم بێتەوە و حەکەمیش ناوبژیوانیش بڵین مرۆڤە هەڵە ئەکات بەدەر نییە لە هەڵە چۆن یاریزان گۆڵە فەوتێنێ هەڵە ئەکات غەڵەتەکە گۆڵیا بەدەسەوە گۆڵ چییە تۆپی لێبەرەبێتەوە ناوبژیوانیش ئینسانە مرۆڤە ئەتوان مانی هەمیشە معەڕەزە بۆ ئەوەی کە هەڵە بکا. زۆر باشە دەستت خۆش بێ مامۆستا سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی سوپاس بۆ ئێوەش دەستت خۆش بێ. خۆشحاڵ بووم.